من دکترم رم چاوم دکترم من دکتر امرم چاوم دکتر دردم چارکای بنو سبولای قاضی بلی اوکش مارک اخو مردم اوکش مارکای سنورەکانی نێوان هەورامانی سەخت و هەورامانی تەختی بڕیوە تاوەکو لە هەرێمی کوردستان گۆرانیەکانی حەسەن زیرەک بڵێتەوە. ڕۆژانە چەندین کاژمێر ڕاهێنان لەسەر ئاوازەکانی گۆرانیە ڕەسەنەکان دەکات. باسی ڕۆژهەڵاتی کوردستانمان بۆ دەکات کە تاکو ئێستا هەوادارانی گۆرانیە ڕەسەنەکان بە تامەزرۆییەوە گوێ لەو گۆرانیانە دەگرێت. پەپۆلەی ئارەزووی کوشتم ئەیە واورەیەمان ئەوەک من بزانم بەس 51 ساڵە عمری خۆی کردێ بەڵام هەر پێژن مامۆستای نەمر پیر و ئەوەک تەمەنی وا لە بێژین بژین کام لە پیا و یا ئەوەک منالە هەر حەزیان لێ هەر گوێیان لە گۆرانیەکانیانە یعنی جا بەداخەوە ئەم گۆرانی بژەی دەگەن نازانم چون گۆرانی ئێژن بۆ ماوەی هەفتە یا یەک مانگ گۆرانیەکانیان ها لە ناو دەمی خەڵک ئیتر نا نە گۆرانی بژەکە ئەمینی نە گۆرانیەکە ئەمینی بەس یەک وەکو مامۆستا هەسەن زیرەک چون بە ناخی دڵە و بە فترەت و بە دڵە و گۆرانەکانی وەتەیە بە حەستی وەتە هەرگیز نامری. بەشێکی زۆری ئەو ئاوازانەی کە لەلایەن هونەرمەندانی میوزیک ژەنەوە دەژەنرێت میوزیکە فۆلکلۆریەکانن. ئەو ئاوازانە لە دڵەوە ژەنراون بۆیە هەمیشە لە ناو دڵدا دەمێننەوە. ئەما بۆچوونی زۆرێک لە هونەرمەندانی ئەو بوارەیە. ئەم گۆرانیە تازانەی کە ئێستا وتێت کاتین یانی شتێکە بۆ چۆن ئەلی هەفتە و دوو هەفتە زیاتر ناخایێنێ. گۆرانی فۆکلۆر، گۆرانی ڕەسەن، گۆرانی ئەو ڕەسەنانی کە ئەوتراوە وەکو حەسەن و مامۆستا و زۆر گۆرانی بێژەکانی تر لە دڵی خەڵکا چەسپێ هەم مەعناکەشی جوانە. ئێستا گۆرانی ئێستا هەر وشەکانیشی نازانی لەکوێ چۆن نووساوە خۆی نووسێتی هەموو ژێر ماشەڵا زامووی ئەڵێ ئاوازی خۆم و لەحنی خۆم و تێچی خۆم و کورت دەرهێنانی خۆم و هەمووی خۆیەتی ئێ بەشی حەفتە ناکە. دەورە بە دوو ئالەتەوە گۆرانیکی فۆکلۆری میلیان وتووە چەنەها ئەم حەسەن زیرەک بە دوو ئالە جاری وایە گۆرانیکی وتووە هەتا ئێستا دەدی خەڵکایە بۆیە ئەم مۆسیقا کلتوریانە و یان ئەم فۆلکلۆریانە ئەمێنێتەوە لە ڕۆحا لەبەرێ بە ڕۆح دائنیشی بۆ پرۆڤەکردن و ماوەیەکی زۆر زۆریشە پێ ئەچوو ئەو سەردەمە لەگەڵ ئێستا زۆر زۆری فەرقە لەبەرەوەی ئەم ئەچیزا ئەلکترۆنیانە زۆر کەم بوو. میوزیک و گۆرانی بەیەکێ لەسەر چاوەکانی شوناسی نەتەوە دادەنرێت کە لەو ڕێگایەوە دەتوانرێت فەرهەنگ و کولتوری خۆت پیشانی میلەتانی دیکە بدەیت. کورد بە نەتەوەیەکی دەوڵەمەند لە بواری میوزیک و بوونی ئامێری میوزیکی تایبەت بەخۆی دادەنرێت. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.